تۆ سوکایەتی بە گەورە و بە بچووک و بە ژنمان دەکرێت. بە هیچ جۆرێ ئەمە ڕەوا نیە لەگەڵ ئێمەیا ئەکرێ، بە هیچ جۆرێک ئێمە حەق نیە بێدەنگ بین، نابێ بێدەنگ بین. ئەمڕۆ هەڵوێستی من ئەبێت هەڵوێستی هەموو تاکێکی کوردی شەریف بێت، ئەبێت ئەمڕۆ هەموو تاکێکی کورد بە مناڵ و بە گەورە و بە پیر و بە گەنج و بە ژنەوە ئەبێ هەمووی ئەمڕۆ لەسەر جادە بێت بۆ پاڵپشتی کردن و پشتیوانی کردن لە کوردانی ڕۆژئاوا. ئەمڕۆ کۆمەڵکوژیان لەگەڵا دەکرێت بە شەڕی داعش یاخود بە هێزی چەکدارانی سووریا. ئەمڕۆ کۆمەڵکوژی دەکرێت، نە ژنمانیان هێشتووە نە مناڵمانیان هێشتووە، سوکایەتی بە گەورە و بە بچووک و بە ژنمان دەکرێت، لێیان دەکوژرێت بە پیسترین شێوە، ڤیدیۆیانەکەن و پۆستیانەکەن و وەکو ملشکانێک بۆ کوردەکان، وەکو چاوشکاندنێک بۆ کورد. ئەبێ ئەمڕۆ ئێمە ئەو چاوشکاندانەیان بۆ بگەڕێنینەوە، بۆیان بسەلمێنین کە کورد هەموو کات یەک هەڵوێستە و یەک دەنگە. هیوادارم لە هەموو پارچەکانی کوردستان ئەگەر ئەمڕۆ بێت ئەگەر سبەی بێت با ئێمە پشتیوان بین بۆ کوردانی ڕۆژئاوا و بۆ کوردانی ڕۆژهەڵات کە ئەمڕۆ زۆر بە بێدەنگی ئاگامان لێیان نییە. هیوادارم کە ئەوان تۆزێ باشتر بن لە ڕۆژئاوا و با ئێمەش بۆ ئەوان با ببینە پشت. پێویست ناکات ئێمە چاوەڕێی دەوڵەتان بکەین بۆ ئەوەی هەڵوێستی خۆیان پیشاندەن بەرامبەر بە کورد. ئێمە کوردین، ئێمە کەم نین بۆ ئەوەی خۆمان پیشاندەین، خۆمان بسەلمێنین کە ئێمە زۆرین و ئێمەش پشتی یەکترین. ئێمە لە هەر چوار پارچەی کوردستان ئێمە هەر کات هەموو کات بۆ یەک هەر یەک دەنگ بووینە و هەر پشتی یەک بووینە و قەتیش پشتی یەک بەرنادەین. داوا لە هەموو کوردێک ئەکەم هەڵوێستی هەبێ، داوا لە هەموو کوردێک ئەکەم بە هەر جۆرێک کە ئەتوانێ، گرنگ نییە هەرچۆنێک بێ، ئەچی بۆ ڕۆژاوا، یەیتە سەر شەقام، ڤیدیۆ بڵاوەکەیتەوە، داوا بەرزەکەیتەوە، هەرچۆنێک ئەتوانی هەڵوێستت هەبێ، تکایە هەڵوێستان هەبێ، بە هیچ جۆرێ ئەمە ڕەوا نییە لەگەڵ ئێمەیا ئەکرێ. بە هیچ جۆرێک ئێمە حەق نییە بێدەنگ بین، نابێ بێدەنگ بین. لە ڕۆژئاوا ئێمە دوو هەرێممان هەبوو، دوو شوێنمان هەبوو بەدەست خۆمانەوە بێ لە هەر چوار پارچەکە، هەردوو شوێنەکە چاوی لەسەرە و هەردوو شوێنەکە ئەیانەیە داگیری کەن. لە دوای ڕۆژئاوا باشووریەت، سەرەی لە دوای ڕۆژئاوا سەرەی باشوورە و دێن دەست بۆ ئێمەشە بەن، ئەو هەرێمە سەربەخۆیی کە هەمانە ئەوەشمان لێ وەرەگرنەوە. بۆیە بێدەنگ مەبن، بۆیە بە هیچ جۆرێ بێدەنگ مەبن و هیوادارم هەر کەسێک لە دوای ئەم پەیامەی منەوە نەهاتۆتە دەرەوە بێتە دەرەوە، ئەوەی ناتوانێت بێتە دەرەوە ڤیدیۆ بڵاو کاتەوە، ئەوەی کە ناتوانێت ڤیدیۆ بڵاو کاتەوە هەر چۆنێک ئەتوانێت بە تێکۆشانی خۆی بکا، گرنگ نییە تێکۆشانەکان هەموویان چەکداری بن، گرنگە هەڵوێستمان هەبێ.